نوان کارگاهان دا گلک تشتینه درست کردن مثلا بو نمونه دویجنه مطبخن درگاه و پنجره های چید کن و های تقمید نوستنه چید کن طبعا اف دارش گلک چید ترل و دارد که مثلا دویجنه حاضر دید قديم عاد اول شيء مدات اغلب الترك هاتن او تشتي قياس وبيوست من عالمي بو كونتر وتشتي وان قياسي مال الدرس بيت ندهات انا ليره من كردستاني شاغدكن خور قياسي او دخوازن رنگي جدانه دارك فرق يعني مواد وتشتي ليره انا بكارتين لي مواد حاضر تهات انا موادي مليره شاكتري طبعا نوشنکردنەوەی پێکەرەی حوزنی مکریانی لەگەڵ دروستکردنی ئەو سیاجە لەگەڵ دانانی ئەو هاشتاگە لەلایەن قایمەقامی ڕەواندزەوە پشتگیری مادی لێکرا بەسیمە وەکو گەشتگوزاری ڕەواندز جیبجیمان کرد ئەویشە بوو ئەوەیە وەکو ڕێزگرتنێک لە خەباتی حوزنی مکریانی کە یەکەم دەستگای چاپی هێنا کوردستان هەروەها لەبوو ڕاکێشانی گەشتیاری زیاترە بۆ لای ڕەواندز من وەکو هاوشارێکی شاری ڕەواندز بەڕاستی زۆر دڵخۆش بووم بەدانانی هاشتاگی شاری ڕەواندز کەس ڕەواندز شارێکی جوانە و وەروەها حوزنی مکریانیش کرا لەبەر ئەوەی دەبێت ئیحتیمام بە شاری ڕەواندز بدرێت و هەر لە خۆیدەوە لە کۆنەوە ئیحتیمام پێدراوە چونکە حوزنی مکریانی یەکەم کەس بوو کە شۆڕشی بەرپاکە شۆڕشی ڕۆشنبیری و دانانی چاپخانەیەکی لەم شارەدا کە خۆی لە خۆیدا شاری ڕەواندز شارێکی پڕ لە کەلتور و پڕ لە مێژوو و سەروەری تۆمار کردووە. لوەرزی چاندنی ئەم شەتڵانەی ئێمە لە مانگی سێ دەست پێیەکە ئەم ناوچەیە نزیچێک نیمچە گەرمیانێکە بۆ دوو وەرزەتوانی داچاندنی تیا بکەی بێڕوێنی لە مانگی سێ لە تاواکو مانگی حەوت تا ئەوەڵی مانگی هەشت ئەڕوا و بۆ جاری دۆمی شەتوانی لە مانگی هەشتەوە بێڕوێنیتەوە دیسان تاواکو نزیشی مانگی دوانخوا. سعات شەشی بەیانی هەشت نەفەرینەی ئێرانە بۆ ئیشوکاری ئەم بەیتانە ڕۆژانە ئێمە ڕۆژی وایە لەفەکەین و ڕۆژی وایە سە دوێنێ ڕنیمانە بە پێخواستی بازاڕ و ئەلوە خەیارەکەیان بۆ نێرین بۆ سلێمانی یا دەربەنیخان یا کەلار.